کەسایەتی بابە نوئێل لە نێوان ڕاستی و ئەفسانەییدا، بابە نوئێل یاخود سانتا کلوز پیاوێکی بە تەمەنی قەڵەوە و خاوەنی ڕیشێکی سپی و ورگێکی گەورەیە، پۆشاکی سوور دەپۆشێت و ڕوویەکی خۆشی هەیە و بە بەردەوامی پێدەکەنێت. ئەو بە دڵە باشەکەی و تورەکە پڕ لە دیاریەکەی ناسراوە. سانتا کلوز هەموو ساڵێک لە جەژنی سەری ساڵ کە بە کریسمس ناسراوە، بە خۆی و گالیسکە فڕیوەکەیەوە دەردەکەوێت و دیاری بەسەر منداڵاندا دابەش دەکات. ئەفسانەکان دەڵێن سانتا کلوز لەگەڵ هاوسەرەکەیدا لە بەستەڵەکی باکوور لەگەڵ چەند کورتە باڵایەکدا دەژین کە پیشەیان ئامادەکردنی دیاری و گالیسکەکەی سانتا کلوزە. وێناکەی بەو شێوازە کراوە کە لە شەوی سەری ساڵدا سانتا بە گالیسکە سحراویەکەی کە لەلایەن ئاژەڵە ڕەشەکانیەوە سەرکردایەتی دەکرێت، ماڵەو ماڵ دەفڕێت و دیاریەکان دەگەیەنێتە منداڵان، منداڵانیش لەو شەوەدا لە دەرەوە کولێرە و شیر بۆ سانتا و گێزەر بۆ ئاژەڵە ڕەشەکانی بەجێدەهێڵن. تا ئێرە ئەفسانەیە، بەڵام کە بە لاپەڕەکانی مێژوودا دەگەڕێین بۆمان دەردەکەوێت کە سانتا کلوز کەسایەتیەکی ڕاستەقینەیە و لە چیرۆکی قەدیس نیکۆلاسەوە وەرگیراوە کە قەشەیەکی ئایینی مەسیحی بووە. دەوترێت لە دەوروبەری ساڵی 280 ی زاینی لە نزیک تورکیا لە دایک بووە و لە مانگی کانوونی یەکەمدا کۆچی دوایی کردووە. قەدیس نیکۆلاس شەوانە بێ ئەوەی کەس بزانێت دیاری بەسەر منداڵانی هەژاردا دابەش کردووە و بەهۆی تەقوا و میهرەبانیەکەیەوە هەموو سامان و میراتیەکانی کە بۆی ماوەتەوە بەخشیوێتی و بە لادێکاندا گەڕاوە و یارمەتی هەژار و نەخۆشەکانی داوە و یەکێک لە ناسراوترین چیرۆکەکانی سانتا کلوز ئەو کاتەیە کە سێ خوشکی هەژاری ڕزگار کرد لە کۆیلایەتی و لەشفرۆشی کە لە لایەن باوکیانەوە پێیان دەکرا. شاعیری ئەمریکی کلیمێنت کلارک مور لە هۆنراوەی شەوی پێش جەژنی کریسمس بە جوانی باسی سانتا کلوز دەکات، بەمەش خۆشەویستی سانتا کلوز لە هەموو جیهاندا بڵاو دەبێتەوە، ساڵانەش یادەکە لەگەڵ سەری ساڵی زاینیدا دەکەنەوە، دەتوانین بڵێین سانتا کلوز لە هەر وڵاتێک ناوێکی تایبەتی خۆی هەیە. بۆ نموونە لە ناوچە عەرەبیەکان بابە نوئێلە و لە شانشینی یەکگرتوو و ستورالیاش سانتا کلوزە. لە سەرەتای سەدەی نۆزدەشدا دانیشتوانی ئەمریکا بە تایبەت ئەوانەی بێکار بوون تا ژەمی کریسمس بۆ خێزانەکانیان دابین بکەن جلی بابە نوئێلیان پۆشیوە و چوونەتە سەر شەقامەکانی نیۆرک، لەو کاتەوە تا ئێستا لە ئاهەنگەکانی کریسمسدا گۆشەی شەقامەکانی جیهان بە بابە نوئێل دەڕازێنرێتەوە.